ماوەی مانگێک دەبێت. ژمارەیەک پارتی چەپ و کۆمۆنیست لە هەرێمی کوردستان هەڵمەتی نیشتیمانی بۆ داکۆکی لە مافی خانەنشینانیان ڕاگەیاندووە. ئەو حزبانەش پێکاتون لە حزبی شیووعی کوردستان و حزبی کۆمۆنیستی کرێکاری کوردستان و حزبی زەحمەتکێشانی کوردستان و بزووتنەوەی دیموکراتی گەلی کوردستان. ئەوەش بەدەستپێکی کاری هاوبەشی نێوان پارتە چەپ و کۆمۆنیستەکانی هەرێمی کوردستان دێتە ژمار. مامۆستایان و قوتابیانی زانکۆ و چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی لە سنووری داری گرمیان ئەم هەنگاوەی پارتە چەپەکانی هەرێمی کوردستان لەم کاتەدا بە پێوی دەزانن بۆ داکۆکی کردن لە مافی خانەنشینان و موچەخۆرانی هەرێمی کوردستان. پێم وایە ئەنی گەڕانەوە بۆ خەباتی مەدەنی یەکێکە لە پایە هەرە گرنگەکانی هەموو سیستەمێکی دیموکراتی لە دنیایە. جا ئیشکردن لەسەر ئەم جۆرە نەمتا لە سیاسەتی کوردیە پێم وایە زیاتر زۆر تازەیە. خەباتی مەدەنی و ڕخنەی بەردەوام و هەمیشە خوێندن لە حکوومەت بۆ داواکردنی مافی تەواوی چین و توێژەکان بە ڕێی من کارێکی زۆر زۆر گرنگە و هەوەی کۆمەڵگا زیندووەکانە. بەڕاستی کۆمەڵگەیەک زیندیەتی و نازیندیەتی کۆمەڵگەیەک بە چی ئەپێورێت لە دنیاە بە قسەکردنی بەردەوامی بە ڕخنەی بەردەوامی بە داواکاری بەردەوامی بەڕاستی ئەپێورێت. ئەوی ئەم ڕۆیش کە برادەرانی حزب شیووعی پیاساون بۆ داکۆکی کردن لە مافی موچەخۆران یانەوانەی موچەیان براویان کەم کراوەتەوە ئەو بەڵێیان خانەنشینان ئەوە شتێکی ڕەوایە، شتێکی پیرۆزە. من بەش بە حاڵی خۆم دەستخۆشییان دیەکەم، هیوادارم کۆڵ نەدەن، هیوادارم کارێکی وا بکەن بتوانن زیاتر لە ڕێگای خەباتی مەدەنیوە داخواست و ئومنیاتەکانی خەڵک جێبەجێ بکەن. شارەزایەکی باری ڕێکخراوەیی لە سنووری داری گرمیان جەخت لەسەر ئەوە دەکاتەوە لە کۆمەڵگەیەکدا کە بەشێکی زۆر لە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی کاتێک کە دەبنە پاشکۆی پارتە دەسەڵاتدارەکان ئەوە وا پێویست دەکا کە حزبە چەپەکان و حزبەکانی دەرەوەی دەسەڵات بە خەباتی مەدەنی داکۆشی لە مافیا وڵاتیان بکەن. ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی لەم وڵاتە هەر ڕێکخراوە سەر بە حزبێک شە لە ناو حزبێکە ڕەنگە سەر بە شخصێک بێت. بزانم شخصی وایە نەک ڕێکخراوی مەدەنی، کەناڵی عەلامی هەیە، ڕێکخراوی مەدەنی هەیە، ئەنواع و ئەشکال دەستگا و شتانیانە. یعنی وایان لێ کردووە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنیش ناتوانێت بە ئەرکی خۆیان هەڵسن. هەر حزبێک دەستخۆشیان لێکەین کە ڕاستە حزب حزبی سیاسیە، بەڵام خۆ ئەبێ لەگەڵ داواکاریەکانی خەڵکا بێ. هەڵمەتی نیشتیمانی بۆ داکۆکی لە مافی خانەنشینان چالاکیەکانی پێک دێت لە کۆکردنەوەی واژوو چالاکی ناڕەزایەتی جەماوەری بە مەبەستی دروستکردنی فشار لەسەر حکوومەتی هەرێمی کوردستان لە پێناوی دابشکردنی موچەی سەرجەم موچەخۆران و خانەنشینان لە کاتی خۆیدا و هەڵوەشاننەوەی پاشەکەوتی ئیجباری و گەڕانەوەی سەرجەم موچە نەدراوەکان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.